لەگەڵ بەردەوامی کۆچی پەنابەران کۆچکردووان بەرەو وڵاتانی ئەوروپا پرسیارە ئایا وڵاتی فینلاند مافی پەنابەر دەدا یان نا هەرچەند بەشێکی زۆری پەنابەران ڕوویان کردۆتە وڵاتانی دیکەی ئەوروپا بەڵام بەشێکیان بەدوای خەونەکەیان و بەدوای ژیانێکی ئاسایی و لەناو ئارامی دوور لە جەنگ و ناخۆشی ڕوویان کردۆتە ئەم وڵاتەوە ئاشکرایە کۆچکردوو ئەو کەسانە دەگرێتەوە کە وڵاتی خۆیان بەجێ ئەهێڵێ ئەوەی کە ژیانی لە مەترسیدا بێت بەڵام پەنابەر ئەو کەسەیە کە ژیانی لە مەترسیدایەت و ناتوانێت لە وڵاتی خۆیان ژیانی ئاسایی فینلاند ڕاستە لە ئاستی حکومەتی پێشوازی و لایەنگیری هاتنی کۆچبەران وەکو قوربانیانی شەر و نائارامی دەکات لەلایەکی دیکەوە فەرمانگەی کۆچ و کۆچبەران سەر بە وەزارەتی ناوخۆی فینلاند ڕای گەیاندووە و ڕوونکردنەوە دەدات مەرجیان هەیە بۆ پەناخوازان و هەرێمی کوردستان وەک ناوچەیەکی شەڕ و نائارام نەناسراوە پەلامارەکانی دەوڵەتی ئیسلامی ناسرا و بەدایش بەرچاو نەگیراوە لە سەرەتایی ئەم ساڵەوە نزیک زیاتر لە 25,000 کەس داوای مافی پەنابەریان لە وڵاتی فینلاند کردووە کە ئەم ڕێژەی زۆرەی پەنابەران دابەشکراوتە سەر هەموو شارەکانی فینلاند کە زۆربەی شارەکان چۆن و نیشتەجێ بوون بۆ پەنابەر نەماوە کە بۆتە گرفتێکی گەورە بۆ ئەم وڵاتە بەم هۆیەوە پەنابەران لە زۆربەی کلیسا و شوێنە خوێرخوازیەکان نیشتەجێکراون سەر بە و هەموو گرفتێکی پەنابەر و ژیانی لە مەترسیدایە و بێجوابی لەلایەکی دیکە و نەبوونی ئومید و ڕۆزنێ کە دوا ڕۆژی خۆی ببینێ بەم هەموو گرفتەوە پێش نەناومینیان گرت و بەرەو خۆشیەکی یەکساتی دەچن ئەوەش تاکەی بەردەوام دەبێ نادیارە هیوا بۆکانی فینلاند هێلسینکی